بە ناوی خوا. لە شاری سلێمانی تاکە کۆمپانیای کە خاص لە بواری دەستکی دەرگا و شێرن و ناریچەکەین. وەکو دەستکی دەرگا سەر و 100 مۆدێل دەستکی دەرگامان هەیە، دەستکی دەرگا ئاسایی، و لەم چەند ساڵەیە خیریشە شێلونی smart هاتۆتە کایەوە، خەڵک خواستی لەسەر شێلونی smart هەیە. شێلونی smart لە ئێستا خواستێکی زۆری لەسەرە، بە حکمیەوەی کە چەند ئیسفادەیەکی هەیە کە لە کێلونی ئاساییە بەدی ناکرێت. کەسەکە کێلونەکە یەکا بە کێلونی smart، لە کۆڵ کلیل ونکردن و کلیل کۆپیکردن و ئەوانە ئابێتەوە. پەنجەمۆری خۆی کلیلی دەرگاکەیەتی، ئەتوانێت بە پەنجەمۆر، بە Face ID. بۆ نمونە ئێستا ئەم جۆرە کێلونەمانەیە کە ئەمە تازەترین جۆری شێلونی smart ە. ئەگەر کامێرە بینەر بێت، ئەمە بە Face ID ئەکرێتەوە. ئەگەر کەسەکە بچێتە بەردەمی ڕاستەخۆ بە Face ID ەکە خۆی کاتە، تۆ پێویست ناکە هیچ بێ. باشە، و غەیری Face ID ەکە بە پەنجەمۆر ئەکرێتەوە، بە کارت ئەکرێتەوە، لەم کارتانە بە کۆد ئەکرێتەوە، ئەمەش بەکارت. لەگەڵ مۆبایل توانی connect ی کرد لە ڕێی WiFi ەوە. خۆ لە چی شوێنێکی ئەم دنیاە بی، لە ماڵیشەوە نەبی، لە دەرەوە بی، لە دەرەوەی وڵات بیت، ئەتوانیت لە ڕێی مۆبایلەکە تەحکومی پێوە بکەیت بە چەند شێوازێک. یەکەمینیان بۆ کردنەوە داخستنی دەرگاکە، دووەمینیان بۆ چاودێریکردنی کامێرەکە، توانی وەکو کامێری CCTV سوودی لێببینی، زانی لە بەردەم ماڵەکە تا کێی لێ و کێی لێ نییە. سێمینیشان ئەتوانی لە کاتی حاڵەتێکا ئەگەر کەسێک خوانەخواستە بیەوێت کێلوونەکەت بشکێنە، دزیت لێ بکە، کێلوونەکە ڕاستەخۆ notification لە نێرێ بۆ مۆبایلەکەت و ئاگادار دەکاتەوە. بۆ شێوازە تۆ توانین ڕێوشوێنی تایبەتی خۆت وەرگری. ئەمە کێلوونە smart ەکە ڕسمی دوگمەی جەڕەستی هەیە، باشە، کە یەکێک لە جەڕەسات ڕاستەخۆ بە notification ێت بۆ مۆبایلەکە و ئاگادار دەکاتەوە. تۆش ئەتوانی سەوت و سوڕە قسە لەگە کەسی بەردەم دەرگاکەیا بکەیت. هانی ئێستا لە زۆر کێلوونە ڕاستە جەڕەسەکەی تیا notification ەکەت بوێت، بەڵام سەوت و سوڕە ناتوانانی قسەی لەگەڵا بکەیت. ئەمە دوای ئەوەی کە تەکید بیتەوە کەسەکە کێ و کێ نییە، یا دەرگاکەی لێ ناکەیتەوە دایەخی قفڵیەکەیت، یا ئەوەتا OK ی تێ و دەرگاکەت بۆگاتەوە. ئەمان با بڵێن ئەمە ئێستا موبایلەکەمان ڕەبت کردووە لەگەڵ ئەم کێلونەیە. ئەمە کێلونی دەرگای ئەلەمنیۆمە، ئەتوانی هەر لە ڕێی موبایلەکەەوە یەک پەنجەی پیانی یەکسەر دەرگاکە کاتەوە. دوای 5 سانێ، دوای 5 سانێ، بەڵێ، دوای 5 سانێش قفڵە بێتەوە، بەڵێ.